زانایەک پێش ساڵێک وابزانم ئەمری خوای کرد لە بەریتانیا زۆربەتان ئەزانن من ناوەکەیم ئێستا لەبیر نییە لەسەر کورسیەک بوو مەشلول بوو حتا کورسی نیوتنیان بۆ دانابوو نیوتن ئەو عالمە گەورەکەی فیزیا ئەو بۆچوونانەی ئەمەی کە ئەیوت و پێشبینیە کرد ئێستاش عولەماکان وا خەریکن تازەی دۆزنەوە لە کاتێکا نە ئەیتوانی قسە بکا، نە ئەیتوانی بڕوا، نە ئەیتوانی هیچ شتێک، نوتقی نەمابوو. چەند جار عەمەلیاتی قوڕقوڕاگە و ئەمانە ئەوتاری سەوتیان هەموو بۆ دەرێنابوو، تووشی چەنەها نەخۆشی ببوو. بەس چیان بۆ کردبوو بەڕێزان؟ جیهازێکیان بۆ دروست کردبوو کە بیریە کردەوە ئەو جیازەیە کرد بە سەوت. عولەماکان بەوەیان زانی ئەمە ئەڵێ چی کە بیریە کردەوە خۆ نە دەنگی هەبوو قسە بکات نە هیچ لە بەڵام جیازێکی وایان بۆ دروست کردبوو بیرکردنەوەکەیان خوێنەوە ئەیان زانی هەر کۆڵی نەیە بەڕێزان بەڵام ئێمە شتێکی بەسیتمان نیە دنیامان لە خۆمان هێناوەتەوە یەک ئێمە توانین لە زۆر جار قەرەبووی شتەکان بکەینەوە بەڕێزان لە زۆر بواری ترا من قاچم تەواو نییە چم ئیشا ناکەم کە پێویستی بە دەستێ پێویستی بە قاچ نییە چاوم تەواو نییە منە ئیشا ناکەم کە پێویستی بە سەوت هەیە کە پێویستی بە ڕۆیشتن هەیە کە پێویستی بەکارێنانی دەست هەیە بۆیە ئێمە زۆربەی جار کە تواناکانمان نەکوژن کە ئەم بڕوا بەخۆ نەبوون و هەستکردن بە کەمیە لە ناخمانە دروستەکەن ئەگەڕێتەوە بۆ پەروەردەی سەقەتی خێزان و کۆمەڵگاکەمان. یەکی تر بەڕێزان لە هۆکارەکان بەراوردکردن بە یەکتری. گەورەترین هەڵەی دایک و باوک و مامۆستا و ئێمە ئەوەیە مناڵەکانمان یا کەسەکانمان برا و خوشکەکانمان بە یەکتری بەراورد کەین. بەڕێزان چەند مرۆڤ ئەوە بەرەو نزیکەی هەشت ملیار بەشەر ئەچین هەشت ملیار بۆچوون و کەسێتی جیاواز هەیە. ناکرێت تۆ کوڕەکە و بە کچەکە و بەراورد کەی کوڕەکە و بە براکەی بەراورد کەی بە ئامۆزاکەی بە پورزاکەی خۆت بە یەکتر بەراورد کەی ئەبێ ئینسان خۆی بە خۆی بەراورد کرێ کاتێک کە بە خەڵک بەراورد دەکەی مەبەست ئەوەیە خاڵە لاوازەکانی دەرخەیت و بڵێ بۆ ئەو دەرەچێ و تۆ دەرناچی بۆ ئەو وایە و تۆ وانی بۆ ئەو ئەتوانێ وە بکا ناتوانی ئەمەش کەسێتی ئینسان ئەکوژێ ئەمەش هەستکردن بە کەمی لە ناخمانە دروست دەکا شکاندنەوە و تەریقکردنەوە جاری وایە لە مەجلیسێکا کەسانێک کەن نەزانن دوو لە ڕۆی دەبەنگن بێ ئەدەبن یە تەریقمان ئەکاتەوە گاڵتەمان پێ ئەکا لە ناو خەڵکا ئینجا ئەگەر ئێمە بڕوا بکەین و بکەوینە ژێر تەئسیری ئەو کەسە نەزانە ئەو هەست بە کەمی ئەکەین ئەڵێ دیارە من شتێکم هەیە لە کاتێکا بەعەکسەوە ئەبێ ئێمە گاڵتەمان بە عەقڵی ئەو جۆرە کەسانە بێ کە من شتێکی بەسیتم هەیە غەڵەتێکم کردووە تۆ بێی ئاوا بمشکێنیتەوە بەڵام ئیتر لە مناڵی ئەم شتانە مناڵ کۆنتڕۆڵی ناکات، وردە وردە لەگەڵ یا گەورە وەکو تۆپەڵە بەفرەکە کە باسمان کرد. بوونی کەموکورتی جەستەیی یا ژیری، هەندێک جار کەموکورتێکی جەستەیی هەیە ئەم کەسە زۆر گەورەیەکە هەموو تەرکیزێ خاتە سەر ئەوێ یاخود ژیری ئەوەی ئەوانەی کە بیرکۆڵن ئەوانەی ئۆتیزمن ئەوانی داون سیندرۆمن کە ئەمە هەبێ هەندێک جار ئەمەش هۆکارەکەیە بەڵام بەڕێزان هەندێکیان ئەوەی کەموکورتی جەستەییشی هەیە یەک قەرەبووی ئەکاتەوە لە بوارێکی ترا بیرکردنەوەی پۆزەتیف و ئەرێنی چاکی هەیە نایەڵێ ئەو هەست ئەو ئەو کەموکورتیە جەستەیە کێشەی بۆ دروست کات و بەختەوەرە بێ و سەرکەوتووە بێ لە بوارێکا وەکو نموونە کە ئێستا باسی ئەو خەڵکانەمان بۆ کردن. هەشە بەڕێزان هیچ کێشەی نییە یانی نە کەموکورتی جەستەیی هەیە نە هیچی هەیە بەڵام وەهمێکی بۆ خۆی دروست کردوە لە ئەنجامی ئەم هۆکارانەوە کە ئەو کەسێکە لە کەسانی تر کەمترە کەسێکە توانای نییە کەسێکە ناتوانێ وەکو خەڵک بژی نازان ئەمەش وەهمیە یعنی ئاگاتان لێبێ هەستکردن بە کەمی جۆرێکمانەیە وەهمیە هەر بوونی نییە خۆی دروستی کردوە لە مێشکی خۆیان هەزاران کەسمان هەیە ملیۆنان کەس لە جیهانا هەیە یعنی هەموو ئەندامەکانی لەشیشی تەواوە لایەنی عقلیشی تەواوە باڵا هەموو شتێ بەڵام هەست بە کەمیەکە و بڕای بەخۆ نیە.